Fırat'ın doğusunu bölücü terör örgütünden kurtarmaya yönelik harekatımıza جارێکی تر هەڕەشەکانی تورکیا بۆ هێرشکردنە سەر ڕۆژهەڵاتی فوڕات و ناوچە کوردیەکانی ژێر دەسەڵاتی هێزە کوردیەکانی سوریا دەستی پێکردەوە و وەزارەتی بەرگری ئەمریکاش وەڵامی هەڕەشەکان دەداتەوە. ڕەجەب تەیب ئەردۆغان سەرۆک کۆماری تورکیا لە وتارێکدا ڕایگەیاند، لە چەند ڕۆژی ئایندەدا هێرشەکانی سوپای وڵاتەکەی بۆ سەر ڕۆژهەڵاتی فوڕات دەست پێدەکات. ئەردۆغان ڕوو بە ئەمریکا وتی، ئێوە تا ئێستا ئاڵاکانتان لەگەڵ ئاڵای تیرۆرستەکان ئەشەکێتەوە و دانانی ڕادار لە سنوورەکان بۆ پاراستنی تورکیا نییە لە تیرۆرستان، بەڵکو بۆ پاراستنی تیرۆرستانە لە هێرشەکانی تورکیا. سەرۆک کۆماری تورکیا وتیشی، مەنبەج 80% تا 85 ی عەرەبە، بەڵام هەسەدە کە باڵی ڕاست و چەپی پەکەکەن، ئیشی خراپ لە عەفرین ئەکەن و کەسیش لێیان ناپرسێتەوە، لەبەر ئەوەی کەس نییە ڕووبەڕوویان ببێتەوە، تورکیا لەناوبردنی ئەو تیرۆرستانە بە ئەرکی خۆی دەزانێت و سوپای وڵاتەکەی لەم چەند ڕۆژەدا ئەو ئەرکە جێبەجێ دەکات. وتەکانی ئەردۆغان زۆر بێ وەڵام نەمایەوە و وەزارەتی بەرگری ئەمریکا هەر هێرشێکی تاکلایەنەی بۆ سەر ڕۆژهەڵاتی فوڕات بە قبوڵنەکراو وەسف کرد. شۆن ڕۆبێرتسۆن، وتەبێژی وەزارەتی بەرگری ئەمریکا پنتاگۆن لە بەیانامەیەکدا وەڵامی لێدوانەکانی ڕەجەب تەیب ئەردۆغان سەرۆک کۆماری تورکیای سەبارەت بە هێرش بۆ سەر ڕۆژهەڵاتی فوڕات دایەوە و ڕایگەیاند، هێرشێکی سەربازی تاکلایەنە بۆ سەر باکووری ڕۆژهەڵاتی سووریا کە هێزی ئەمریکا لەو ناوچەیەدا هەیە، لەلایەن هەر لایەنێکەوە بێت زۆر جێگەی نیگەرانییە و لە هیچ لایەنێکی قبوڵ ناکەن. هاوکات ئەنجومەنی بەڕێوەبەریی خۆبەڕێوەبەریی باکوور و ڕۆژهەڵاتی سووریا لەسەر هەڕەشەکانی سەرۆککۆماری تورکیا کۆبوونەوەیەکی بەپەلەی سازکرد و بەیاننامەیەکی بڵاوکردەوە و هەڵمەتێکی سەرتاسەری لە دژی هەڕەشە و هێرشەکانی تورکیا ڕاگەیاند. لە بەیاننامەکەیاندا ئەنجومەنەکە ئاماژەی بەوە کردووە، لە کاتێکدا کە داعش دوایین هەناسەی خۆی لە دێرەزوور دەدات، ئەردۆغان لە پێناو کەمکردنەوەی فشارەکانی سەر داعش هەڕەشەی داگیرکردنی سووریا دەکات. ئەنجومەنی خۆبەڕێوەبەریی باکوور و ڕۆژهەڵاتی سووریا داوا لە حکوومەتی سووریاش دەکات کە هەڵوێستێکی فەڕمی لە دژی هەڕەشەکانی تورکیا هەبێت، لەبەر ئەوەی ئەردۆغان دەیەوێت پێشێلی سەروەری سووریا بکات و بەشێک لە خاکەکەی داگیر بکات. هەروەها ئاڵدار خەلیل بەرپرسی دیبلۆماسی تەڤگەری کۆمەڵگەی دیموکرات تەڤدەم ڕایگەیاند، هەڕەشەکانی تورکیا جددین و دەبێت هەموو کەس هەڵوێستی لە دژی هەڕەشەکان هەبێت. بەرپرسی دیبلۆماسی تەڤگەری کۆمەڵگەی دیموکرات ڕاشیگەیاند، هەڕەشەکانی ئەردۆغان و سوپای تورکیا بۆ سەر باکووری سووریا بێ وەڵام نابێت. لەلایەکی ترەوە ئاژانسی ئەنادۆڵی تورکی بڵاویکردەوە، پاش وتەکانی ئەردۆغان بۆ دەستپێکردنی ئۆپەراسیۆنی ڕۆژهەڵاتی فوڕات، سوپای تورکیا کاروانێکی گەورەی سەربازی لە تانک و تۆپ ڕەوانەی سەر سنوورەکانی سووریا کردووە و گەشتوونەتە شاری هاتای. ئاژانسی ئەنادۆڵ ئاشکراشی کردووە، لە چوارچێوەی ناردنی پشتیوانی یەکەکانی سنووری وڵاتەکەی لەگەڵ سووریا، ژمارەیەکی زۆر لە زرێپۆشی هەڵگری سەربازی بەرەو شاری کلیس بەڕێکەوتووە. هەروەها ئاژانسی فوڕاتی نزیک لە پەکەکە ڕایگەیاند، سوپای تورکیا جموجوڵی سەربازی و گواستنەوەی سەرباز و ئۆتۆمبێلی زرێپۆشی لە ناوچەی عەلۆک و تل خەلەف تاوەکو نەستەلە دەستپێکردووە. ئاژانسی هەواڵی هاواری سەر بە هەسەدەش ڕایگەیاند، بەهۆی بۆردومانی سوپای تورکیا بۆ سەر عەفرین، چوار هاوڵاتی مەدەنی لە ناحیەی شیراوە بریندار بوون. ماڵپەڕەکانی نزیک لە هێزەکانی پەیەدە بڵاویانکردەوە، لە شاری کۆبانێ دەیان هەزار هاوڵاتی دژی هەڕەشەکانی ئەردۆغان و ویستی هێرشکردنە سەر ڕۆژهەڵاتی فوڕات خۆپیشاندانیان ئەنجامداوە و داوایان لە کۆمەڵگای نێودەوڵەتی و هاوپەیمانان کردووە کە ڕێگە نەدەن جارێکی تر هێرشەکانی تورکیا بۆ سەر خاکی سوریا دەستپێبکاتەوە. هەرچەندە لە ماوەی ڕابردوو تورکیا و ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا ڕێکەوتنێکیان لە ژێر ناوی ڕێکەوتننامەی مەنبەج واژۆ کرد، بەڵام بەرپرسانی تورکیا باس لەوە دەکەن ڕێکەوتنەکە وەک خۆی جێبەجێ نەکراوە و ئەردۆغان هۆشداری دا لەوەی کە بەو ڕێکەوتنە جێبەجێ نەکراوانە خۆڵ ناکرێتە چاویان.